لەم یادەدا حەزەکەم کە بەشێک تا چەند بەشێک ئەگەر وەختتان هەبێ لەو پەخشانە شعرە بخوێنمەوە کە بە ناوی دواجاریان بە ناوی ئەسپێکی سوور یەکەم جار خۆم ناونیشانم بۆ دانەنابوو گۆڤاری پێشەنگ کوا وەختی بوو ئەویان بۆ دانابوو ئەم جارەیان کۆمای خەمێکی گیان بەسوێی پۆرک کردووی ئەم پایزە درەنگ وەختە بەژنی سی ساڵەی شعرمی وەک پشتی کوردستان و کۆست چەمانەوە. چ تەوژمی ئازارێ بوو وا لە گەرووی شاخانەوە هات و وا بە لووزە و ڕژایە ژووری تەنیایی و هەناومەوە. لە ترووکەی چاوێکا بوو، ترووکەی چاوی گەڵایەک، ترووکەی چاوی وشەیەک، بەرەو گێژەنی نقومبوون لوولی دام و لوولی دام و وەک بەردی من، وەک بەردی بن متی کردم. چۆرە هەواڵ مۆتەکەیەکی ئاسن بوو، هەناسەی لەبەر کێش و سەروای ڕەوانم گرت و بڕی. لەنجەی دێڕ و شەقژنی و شەو ئاهەنگی وەک باڵی چۆلەکەی لە کەڕەسیسا کەسیرە بوو، وەکوو پەنجەی سەرمابردووی گوڵێ قەڵەمێ گزنگێ مناڵێکی لانەوازی نێو کڕێوە لە جووڵە خست. بە دیواری بەرامبەرمەوە سەرنجم بوو بە بزماری داکوتراو. ئەم مامە خەمەی قەڵەمەم هەر بە پێوە لە ئەستێرکی فرمێسکەکانی خۆیان نوقم ئەوەک بوو. تۆ ئەوەک بوونی تریفەی مانگەشەو و گۆمێکی مەکسی باوەشی زەردەی خەزان بهێنەرە پێش چاوی خۆت، ئاوەها بوو. تۆ قوڵنگێکی پێکراو و لەنگەری باڵی شکاوی بهێنەرە پێش چاوی خۆت، ئاوەها بوو. ترسام، ترسام نەموێرا شیعر بکەمە بەر چیای ئاسنگەرانی ئام کۆستە. من نەمزانی بە بەری ئەو تەنگ من ئەمزانی بە بەری ئەو تەنگەبن و لە قۆڵ تێهەڵکێشانی با سریشتی ساردی ئەو لە بەر گێڵەی کەلەپۆی خۆرنشینی ئەوا چۆغەی ڕەشم شیتاڵ شیتاڵە بێ و دواییش ڕەوەزی ژوور هۆبەکانی ئەو دوو چۆخماخ کیژۆڵە ڕەنگ پەڕیوەکان وەکوو بەیان کارژۆلە، ماسی، گوڵخونچە، دایکانی سک وەک نانی سووتاوی بۆکان لچم لێ هەڵئەقورتێنن و پێمەڵێن کوا ئەم چاوی شەعرە بە قەد چاوی ئەو خوێنەی ئەو گەش بوو؟ کوا ئەم سۆزی نێو دێڕانە، ئەم زەماوەنگی سووتانە هێندەی ئەو پشکۆی کسپەیە بە چزە چز و دووکەڵ و بۆ کڕوز بوو. کەی بەژنی ڕەشبۆشی کورتە باڵای ئا ئەم قەڵەمە ئەگاتە ئا ئەو کاجی زامە. چۆن خەرمانی ئەرخەوانی ئێمە بە کیلەی شعری تۆ دێ و ئەپێورێ دەلالۆ لالۆ لالۆ هەستەوە تۆ زریانی و سواری ئەسپە شێتەت بەوە هەستەوە بە بەنسامۆتەی زینەوە تفەنگەکە و قەڵەمەکە و گوارەی سووری گوێچکەی مێژوون هێشتا هەر ئەلەرێنەوە دە هەستەوە دە لالۆ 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 هەستەوە هەموو هاتووین بەسەر سەری ئەم هەوارە نوێیەتەوە وەک شۆڕابەی برژانگ هەڵوەریوی پایز گڵمچی ئاڵ هەڵگەڕاوی سەر مەزارەکە و ماجەکەین. دە لالۆ، لالۆ هەستەوە. بەفر بیستی. ها لە دوورڕا لە شاخەوە بەرەو ژیلوان کولوو کولوو وا کەوتنە ڕێ. گوڵان بیستیان ها لە دوورڕا لە هەولێر و سابڵاخەوە لە قامیشلی و بۆتانەوە بەرەو گوڵدانی دڵەکە چەپک چەپک وا کەوتنە ڕێ. دەلالۆ لالۆ هەستەوە. تەمومژ بوو، ئەم دەست ئەو دەستی نەئەدی. تاریک تاریک وەکوو گلێنەی نابینا. لە گۆی کێوە ترس و بیم ئەزرەنگانەوە. ژەنگ و ژاری دوای هەرەس بوو. خمخۆرکی لنجی هەڵلووشەر هەتا گوێچکە ئەسپی ئەیلوولی قوت دابوو. شمشێری شا و فیرعەونێکی کۆشکی بەغا بە ڕاست و چەپ، بە چەپ و ڕاست یەک لە دوای یەک ملی سنەوبەر و سەروو ملی بەڕوو بازووی جۆز و پەنجەکانی گوڵە گەنمیان ئەپەڕان. ئەژدیهاکەی تەمووز پارووی نەرمەقووتی هەر ژەمێکی جەستەی نەرمی ئاسکێ بوو، نانەگریا، ئاو لە کەناری بێزار بوو ئەو سەروەختە تاریک نووتەک نووتەک تاریک لە چوارلاوە دۆڵپای پایتەخت کەڵبەی جیڕیان لە ژیانمان گیر کردبوو شەوە زەنگ بوو شەوە زەنگ بوو چل مۆمی تروسکە کزمان لە قەندیلە ئەسووتان و کە وەختێکیش تەواو ئەبوون هەر بە مێوی بنی خۆیان جارێکی تر و سەر لە نوێ خۆیان ئەکردەوە بە مۆم دیسان هەڵەگیرسانەوە. ئێمە چل گوڵە گەنم بووین لە چل بەردا سەوز بووبووین یەک گۆرانی و چل گەروو بووین ماڵێکمان هەبوو دەم بە کەل بەو ماوڵێکمان هەبوو دەم کەل بەو ماوڵە لە کێوی مەحاڵ ئەنەوین لە چیای ترس ئەنەوین خۆمان 47 تفەنگی خانەبڕ 17 دەستی پەنجە نوقسان سنگیشمان ئەنا بە سنگی بەغای میک و ڕاجیمەوە ئا لەو دووڕیانی بوون و نەبوونەدا لەو جێژەنە و لەو دەمەدا ئەم دارتووە لق و پۆپهاوێژ و سێبەر کڕەی ئەمڕۆ، ئەو دەمە هەر بنچکێکی بستەباڵای قژکۆڵاوی لاتەریک بوو. ئەسپی چوار پەل ئاگرینی ئەمڕۆ، ئەسپی کوڕژن وەک بروسکە و تیسکەی تفەنگ یا ڕەشەبا، ئەو سەردەمە جوانوویەک بوو، مێژووک مێژووک تازە زاو بوو، لەرزۆک لەرزۆک لەو دەمەدا لە ناو قوڕگی نەهەنگەکەی ساواکەوە بە سەر دەمی گۆزانی تیژی سنووری مێردەزمە و دەڵەدێوە بە ناو هەزاران داوی باریکی جاڵجاڵۆکەی ترس و بیما ڕۆ و قەندیل بەرەو لای ئەو باز و هەڵۆ ڕەنگ سوورانەی لە دەراڵ و گەوەی شەختە و کونە گورگ و کلۆری دار و درەختا هەوای ڕەشیان وەرەگرت و هەناسەیان ئایەوە ئا لەو دەمەوە لەو وەختەدا مرۆڤێکی گەنم ڕەنگی لە پیاوی داستانچووی پێشین دیدە پشکۆ ملکەڵی تەوێڵ پرشنگار لێو بە گوڵی بزە پشکووت بۆن و بەرامەی خاک و خۆڵ لە بەرگی شڕۆڵەی هاتوو ئەهات و ملە و هەورازی بە پلە و کووڕ یەک بە یەک لە بەر هەنگاویا تەخت ئەکرد بە کۆڵە پشتی ئۆردوونانی ماڵانی سنە و سەقز سابڵاخەوە بە هەگبەی تۆشەبەرەی ئازیزانەوە وەکوو مەم و برای مۆک سەر ئەکەوت و سەر ئەکەوت و سەر ئەکەوت تا لە سەر پەیژەی ڕەوەزی دانە بەردی سەری قەندیل سەری ورە سەری چرا ئەگەیشتە لای هەڵۆی برسی پریاسکەی چل جووتە چاو تێبڕاوی ئەکردەوە، ئەو وەختەی بۆی هەڵئەڕشتن ئەبوو بە جەژنی دار و بەرد، ئەبوو بە ئاهەنگی ئەشکەوت، بە زەماوەنگی کۆساران، تفەنگی بێ فیشەک، دانمان لەسەر یەک قاجە کەوتنە سەما و هەڵپەڕین، ئەو سەردەمە پوورە هەنگی نێو شارەکان، مێروولەی سووری ژێر زەوی، بە چرپەی ئەو دیو دیوار ئەو دیوی کون دکتۆر جەعفەریان ناو نابوو دکتۆر عەزیز لەو نەهاتە ساڵانەوە ئێمە دڵۆپی بارانی ئەومان ناسی ئەم ئێمە زەوی پێست قڵیشاو ئەو ساڵاوەی ئەو ئەو ساڵاوی بەهارە بوو بۆ چرکە و پوشک و پەڵاشی سەرسەهۆڵمان بۆ وشەی گۆ نەکردوومان ئەو بەردە ئەستێی ئاگرکەرەوەی بەردەم ئەشکەوتی تەمەن بوو. ئێمە برین ئەو هەتوان بوو. لەو دەمەوە وەک دوو ئاوان گیانمان تێکەڵ بە یەکتر بوو. لەو ڕۆژەوە بووین بە برۆیەکی پەیوەست بە دوو جەمسەری یەک پرد و سیامەندێکی عاشقی خەرجی شۆڕش. دە لالۆ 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 هەستەوە سواری ئەسپە شێکەت بەوە دە هەستەوە ئەستێران جڵەوت دەگرن ئارەقەی زەنگوڵ زەنگوڵی لا مل و نێوچاو ئەسڕن دە لالۆ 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 هەستەوە هێشتا زوو بوو زوو بوو زوو وادەی ئەم کۆچە کوا هەبوو؟ دە لالۆ لالۆ هەستەوە سواری ئەسپە شێتەت بۆوە. ئەو کاتەی شعریشم وەک خۆم بەم کاڵەی کاڵەو پێتاوی عەشقی بەست و شاخی هەڵۆکانی کردە قیبلە و ڕووگە لەوێ لە یەکەم سەفەری پەلکە ڕەنگینەی شعردا بە ژێر ڕێژنە و لێزمە و شەوی گۆپاڵەبارانە کە بە خۆم و هەگبەی بە شیعر ئاوسی بە شان تەکەتەککەرمەوە ڕوومان کردە هۆبەی دەوارە شێدارە لە نایلۆن گیراوەکانی ئێوەی عاشقی ئازادی بەر لەوەی کە پەنجەکانمان یەک بناسن ناوەکەت وەک گیزەگیزی شەڵقەهەنگی دەمبەشیلە لە شانەکانی نێو سەرما گڕی ئەخوارد دکتۆر جەعفەر دکتۆر جەعفەر چاوەکانم بنەبانی دەوارەکەت بۆ ئەگەڕا کەچی تۆ وەک بەورێ بێدەنگ لە لاپانچێکی نەپندی خوارەوەدا هێور تروشکە کردبوو دەرلنگی شەرواڵ تا ئەژنۆ قوڕاوی یەخەی کراسێ چرچولۆچ ڕەنگ پێنەماو دوو نیگای ژێر چاویلکەیەک زەڕەبینار ئەدوت ڕەشە ڕێحانەی مل بە لارەوە گرتووی دوای شەستەبارانی لە وەرزێکی لە وەرزێرێکی لای سنە و سەقز ئەچوویت هەر وەکوو ڕاستی ساکار و وەکوو منداڵانی بۆکان تۆ سادە بووی تۆ هەر لەو گوڵانە دەکرد کە لە هەناوی بەردەوە سەر دەردێنن بە بێ گوڵدان و شووشەبەن بێ بانگەشە لە ژێی دەزوولەی گیان ئەدەن لەوێشەوە بۆ هەورەبانی ڕەشێنەی گلێنەمان پێ هەڵەگرن وەختێ هاتیتە لامەوە و دەستێ لە سەر شانم دانا ڕووی بە خەندە هەڵگەڕاوی وەک هێرۆ ئاڵ تێکردم، منیش گوێم نا بە گوێچکەی وشەی دانار و ڕەوانتەوە، قسەکانێ وەک گەنمی قەرنەهاری بە پێز و وەک گوڵە مێخەک بۆن خۆش بۆن خۆش، وەک دڵی هەژاریش بێ گرێوگۆڵ، کە وەختێکیش دواتر دەرگای قەفەزی سنگم کردەوە پۆلە شیعرێکم بەرەڵای ژێر دەوار کرد، ئەوسا کە تۆش بە گیانێکی قوڵپدەری سەرڕێژەوە بووی بە بووی بە مزگێنی باڵگرتوو باوەشی زۆزت پیا کردم گەرم گەرم ماچێ کردم ئەی کڵاوە قوچەکەی بەڕووی هەژاران ئەو باوەشەت کوانووی بە کەڵە پشکۆیە و لە ڕۆحما سارد نابێتەوە و ماچەکانیش چڵە کاجی هەمیشە سەوزی چوار وەرزی ڕواوی ناو یادگارمن وەکو بەهار بیر ناچنەوە دە لالۆ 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 وەرەوە سەر بەرەوە وا وەرەوە سواری ئەسپە شێکەت بەوە هۆبە هۆبە و زایەڵەیە ڕێبەندان و بەفرانبارە شعر چلوورە فرمێسکی هەموومانە و تا ئازادیش وەک بۆکانە نازدارەکەت شۆڕەژنێکی غەمبارە دە لالۆ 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 هەستەوە سواری ئەسپە شێکەت بەوە. سپاس.